هەموو ئەزانین کە ئەم ساڵ بە ساڵێکی قورس و ناخۆش تێپەڕین بە هیوای ئەوەی کە ساڵی تازە بێتە ئومێدی خۆشی و بۆ هەر هەموو لایەن. بۆمان گرنگە ئەم چەند ڕۆژەی کۆتایی ساڵ کە ماومانە بە خۆشی و بە جوانی و پێشوازی بکەین. هەڵبەت لێرە ژمارەیەک چالاکی ئەکرێت. ئەمڕۆ وەک ئەزانن کریسمس داگیرسێت، دواتریش چەند کۆشکێکمان لێرە کردوتەوە. ئامانجیشمان ئەوەیە کە هاوڵاتیان بەشداری بکەن، ئەوانەی کە کاری تایبەت و کاری دەستیان هەیە، کاڵایان هەیە، بێ بەرامبەردێن لە کۆشکەکانە کڕین و فرۆش و بازاری خۆیانەکەن. فەرماندانیشن شەوێک تاک و بەیانی شعرم بۆی هەڵبەستایە. کوردستانی لە ساڵی 1970 یەکەم گۆرانی لە تەلەڤیزیۆنی کەرکووک تۆمار کردووە. هونەرمەند سابیر کوردستانی هونەرمەندێکی کوردستانی بۆ ناسناوەکەی دیارە، هەمیشە بە گۆرانیەکانی تابیری لە خۆشەویستی و جوانی کوردستان کردووە و هونەرمەندێکی بەتوانا بووە لە ڕووی ئاوازدانان، لە ڕووی گۆرانی وتن و هەروەها شاعر زۆربەی زۆری تێکستەکانی خۆی نووسیوێتی. هونەرمەند سابی کوردستانی وەکو زۆربەمان دەزانین ساڵی 1955 لەدایک بووە. بەداخەوە ئەم ساڵ کە بۆ هەموومان ڕەنگە ناخۆشترین ساڵ بێ 2020 بۆ هەموو بوارەکان بەداخەوە لە هەمووشی ناخۆشتر بۆ ئێمەی کەرکووکی، بۆ ئێمەی هونەرمەندان لە دەستدانی هونەرمەندی گەورە ماوەستا سابی کوردستانی. فرنگی بو خبر نکردن در دو بلنده دور تکر حدیث نرک چنگو هیچ بلیو هبه تکر به تشتاقي تفريحية ريكا يعني ريكا بجمتا ريكا بوزي سينا مطرح بوزي سينا هاوينا جي تفریگاه همه کسایی که تینی را بو گردش و بو سیاحتا خود تینی بو دشت و دیمنانه همش نوکه مال وزدستانه و بفریدا ما چند نفر گروه بخوی تشکیل دای هم چند دوست برادر اکین به ماشینت خوب برهاری لندوی را جیب پاترول ماشینت مخصوص خلاصه هفته روزه که جمعه چون تحتیله بین مسابقه ماشینا کنه ماشینا که خوش چیتن ماشینا هر کسی خوش بچید عده بخو محتا ماشینا خو کرد مجلس جیا دی په افتخاری کرد ام خواستیم فقط جمعه روحیون شد بی تو کیبن بونده هاتی نکیفه